لەئێستادا باسوخواسی ئەنجامدانی ڕیفراندۆم لە هەرێمی کوردستان باسێکی گەرمە، بەڵام چۆنەتی ئەنجامدانی ئەو ڕیفراندۆمە بۆتە جێگەی ناکۆکی نێوان پارت و لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان ئاخۆ لە ڕێگەی پەرلەمانەوە دەکرێت یاخود بێ پەرلەمان بکرێت. چاودێرێکی سیاسیش دەڵێت ئەگەر ڕیفراندۆم بێ پەرلەمان بکرێت، ئەوە ڕیفراندۆمێکی بەتاڵە و هێزێکی یاسایی نییە لە ئاستی نێودەوڵەتیدا. خۆی ڕیفراندۆمێک کە هیچ قیمەتێکی قانونی نییە و لە بۆ خۆت دەیکی و ساڵی دەجار بیکە، ئەوە نەق پەرلەمانی دەوێ، نە یەک ڕێزی نیشتیمانی، نە ئامادەسازی هیچی ناوێ. چه حکومت بیکە، چه حیزبی بیکە، چه ڕێکخراوە وەکو یەکە و کەسیش پێمشەوەش نامی. بەڵام بتەوێ ڕیفراندۆمێک ئەساسێکی قانونی هەبی و ئاسارێکی هەبی لە دوای لە بۆ دەوڵەتی کوردستان، ئەوە پێویستە لە ڕێی پەرلەمانەوە بکری و هەر ئەوەندەش کافینە دەبی ئیتیفاقی لەگە عێراق بێ، خەریکە برێم موافقەی پەرلەمانی عێراقیشی دەبێ. ئەگەر بەو شێوازەی نەیکەی تو هەر عرضێک بکەی لە بۆ عێراق، لەگە بە یەک تاعنی قانونی بەسییت هەموو ڕێفراندۆمەکە لێ هەڵدۆشێنیت. ئەندامێکی ژووری هەڵبژەردنی بزنەوەی گۆڕانش دەڵێت ئەنجامدانی ڕیفراندۆم لە هەرێمی کوردستان پێویستی بە کارەکردنەوەی پەرلەمانی کوردستانە. ئەگەر پەرلەمان کارە نەکرێتەوە، ئەوە ڕیفراندۆم هیچ هێزێکی قانونی نابێت. ئەمە جگە لە پێویستیەکانی دیکە. بەتەکید دەبان لەگە سیرکەین سەیری هەموو ڕیفراندۆمەکانی جیام بکەین. ڕیفراندۆم پێویستی بە کۆمەڵی ڕێکاریەکەمیان ڕێکاری مەسەن دەرچوونی قەرارە لە پەرلەمانی ئەو وڵاتەیان لە پەرلەمانی ئەو هەرێمە و لەگەڵەوەش ئامادەسازی دەوێت لە ڕێوەی کە چۆن چاودێری نەدەڵەتی بۆ ئامادەکەیەوە، چۆن لەگەر وڵاتانی دەوروبەر چۆن مخاتەبەی دنیا دەکەی سەبارە بەو مەسەلەی ڕیفراندۆمی کە هەیە و حملەی بووەکەی و خەڵک وشیارەکە و ئینجا دەست پێیەکەی و بڕیارە دەو ڕیفراندۆمەکان جامەدەی. پارت و لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان بۆ ئەنجامدانی ڕیفراندۆم لە هەرێمی کوردستان لە ماوەی ڕابردوو دەژمارییە کۆبنەوەن ئەنجامدا، بەڵام لەو کۆبنەوانەدا لەسەر شێوازی ئەو ڕیفراندۆمە بۆ چوونی جیای لێکەوتەوە و ژمارەیەک داوایان دەکرد بەر لە هەموو شتێک پێویستە پەرلەمان کارە بکرێتەوە و ژمارەیەکی دیکە دەیانوت پێویست بە پەرلەمان ناکات بۆ ئەنجامدانی ڕیفراندۆم لە هەرێمی کوردستان. سیروان حوسێن، کورسا نیوز، هەولێر.